لە تەوەرێکی دیکەی پڕۆگرامەکەدا باس لە کات و گرنگی کات ئەکەین. ئەو چرکە و ساتانەی کە تیایداین بەردەوامە لە ڕۆشتن و ئەڕوات و ناگەڕێتەوە و دووبارە بوونەوەی نییە یان با بڵێین کات پاشەکەوتی نییە. ئەو چرکەی کە تیاین ئێستا کە من قسەی تیا ئەکەم بە هیچ شێوەیەک ئەم چرکەیە دووبارە نابێتەوە کە ئێستا قسەی تیا ئەکەم و ئەو کەسانەی کە گرنگی بە کات ئەیەن و نرخی کات ئەزانن و ئەزانن چی لە کاتا ئەکەن ئامادەن ئەگەر کات بکڕایە پارەیەکی زۆریان بایە بۆ ئەوی کات بکڕن بەڵام کەسانێکیش هەن کە هیچ نرخێکی کاتیان لا نییە کە پلانیان بۆ ڕۆژەکەیان نییە، ڕەنگە ڕۆژەکەیان بڕوات و بڵێت فریای هیچ شتێک نەکەوتین، واتا گرنگی کاتیان لا نییە. چۆن مرۆڤەکان لەسەر زەوی شوێنێکیان بۆ دیاریکراوە و پێگەیەکی خۆیان هەیە و شوێنێکیان داگیرکردووە، بە هەمان شێوە کاتێکی تایبەت بە خۆیان هەیە و کاتێکی دیاریکراوی تایبەت بە خۆیان هەیە هەر لە دایکبوونیانەوە تا کۆتا ڕۆژی ئەو کەسە، کەواتە ئەم کاتە دیاریکراوە ڕۆژێک یەت ئەم کاتە کۆتایی یەت و بەهەمان شێوە دووبارە نابێتەوە، کەواتە باس لە گرنگی کاتەکەین باس لەوەکەین چۆن پلان بۆ کاتەکانمان دابنێین و و سوود لە کاتەکانمان وەربگرین بە میوانداری زۆر بەڕێز کەوسەر حەسەن توێژەری کۆمەڵایەتی. خاتوو کەوسەر سڵاوت لێ بم کاتەوە سڵاو باش. لە ئێوە بەیانیتان باش دەستان بەیانی خۆش بێت بەڕێزیش چاوەکەم. باش. خاتوو کەوسەر با بە گرنگی کات دەست پێ بەڵێ. بکەین بەڕێزتان چۆن پێناسەی کات ئەکەن؟ بەڵێ کات وەکو جەناب هەنێ ڕووس ئەقلامە باس کرد کات ئەوەندە گرنگە سامانێکی گرنگە توانین ناوی بنێین سامانێکی گرنگە هەرگیز کات پاشەکەوت ناکرێت ئەوە ئەوە گرنگترینیانە کە کات پاشەکەوت ناکرێت ئێستا ئەمڕۆ ئێمە ئەم بەرنمەیە ئێوەی بەڕێز پێشکەشیەکەن ناگەڕێتەوە بەیانی ناگەڕێتەوە ئەمە ئەڕوات گرنگ ئێمە بزانین ڕۆژانە چۆن پلانمان هەبێت چۆن کاتەکانمان بەسەربەرین و لە چیا بەسەربەرین ئەبێ هەمیشە ئێمە بۆ کاتەکانمان ئامانجمان هەبێ ئەوە نییە هەر ڕۆتینی بێینە دەرەوە بڕۆین و هیچ ئامانجێکمان نەبێت چونکە تۆ لە هەر شتێکا پلانت نەبێ ئامانجت نەبێ چێژ لە کاتەکانێ نابینی بۆ نمونە ئێمە 24 سەعات کاتمان لەبەر دەستایە هەر هەمومان هەر تاکێک وەکو جەنابت چۆن هاتوینەتە دنیاوە شوێنێکمان دیاری کردووە لەم کەونەیە ڕۆژێ لە ڕۆژان ئەو شوێنە بەجێ هێڵین گرنگە ئەو تەمەنەی کە خوا پێی بەخشیوین بزانین ئەو تەمەنە چۆن چێژ لەو تەمەنە وەرەگرین چۆن متعەی لێ وەرەگرین ئەبێ کاتەکانمان بەشکەین من هەمیشە وتومە ئەبێ شەوان ئێمە کاتی پشووە هەمومان کە شەوان ئەگەڕێینەوە ئیتر لە کارین لە هەر شوێنێکین ژنی ماڵەوەین لە هەر لە هەر پێگەیەکایت ئەبێ شەوان دانیشین ئێمە هیچ نەبێ نیو سەعاتێک بۆ ئەوە تەرخان کەین بزانین پلانمان چییە بەیانی چی بکەین ئەمڕۆ ڕۆژ ناگەڕێتەوە ئەبێ بەیانی چی بکەین کە پلانت هەبوو پلانەکەیشت بۆ ئامانجێک بوو دڵنیاتەکەمەوە ئەو ڕۆژە چێژ لە کاتەکەت وەرەگری و تووشی شڵەژان و سەر لێشێوان و ئەوانەیش نابی یەکێک لەو ئامانجانە یەکێک لەو پلانانە ئەوەیە تۆ ئەبێ بزانی ئەو کارە گرنگانە چین کە بەیانی تۆ ئەنجامیەیت کارە گرنگەکانی پێشوەختە ئەمە ئەمە ڕێک بخەی چونکە کارە گرنگەکان ئەفزەڵیەتە بۆ ئەوانی تر کە کارە گرنگەکانت کرد بە خاڵێکی ئەساسی بەیانی ئەڵێی من هەستام لە خەو دوای نان و چای بەیانی من ئەم کارە ئەم کارە ئەنجامەیەم کە خۆت بۆ تەرخان کرد پلانت بۆ دانا دڵنیاتەکەمەوە بەیانیش ڕەنگە زوو سەعاتێ زووتر لە خەو هەستی، سەعاتێ زووتر خۆتی بۆ ئامادە بکەی، چونکە پلانت هەبووە. دواتر کارەکانی تر بە دوای ئەوایە ئیتر چ کارێکی ترت هەیە لەو کاتەیا بێ ئەنجامی بەیت. ئیتر هەر قسە بکەم یان جەنابتان زۆر باشە. پرسیارتان خۆی هەیە؟ کاتە دانانی دەفتەرێک و ئەوەی بەڵێ کە تۆ لیستی بەڵێ کارەکانی بەڵێ. ڕۆژانەت بنووسی زۆر گرنگە و زۆر گرنگە. جاریش کەوسەر خان کاتێک کە ئەگەر ئێمە دەفتەرەکەمان دانا نووسیمان هەنێک جار هەیە تۆ برنیامە فریا ناکەوێ وایە بەڕاستی وایە. تەمەڵیەکەش بە تایبەت لە بەڵێ. سەرو هەموویەوە کەواتە ئەمەنە کە تۆ بەرچاوت کەوتەوە نووسیت و هەر جێبەجێت نەکرد ئەخیر ڕۆژێک هەر ئیرادەیەکت تیا دروست ئەبێ با من ئەمە ئەنجام بەم بەڵێ. کەواتە ئەو نووسینە لەوەیە زۆر گرنگە. بەڵێ نووسینەکە ئەتوانین خۆ ئێستا هەر هەموومان تەکنۆلۆژیامان پێیە و تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاری ئەگەر تۆ دەرفەتت نەبوو وەرەقە و قەڵەمێکیش هەڵگری و بتەوێ ئەها لە یاداشتی کەیت و لە ناو جانتاکەتا بێ توانی لە ناو موبایلەکەتا لە تۆماری بکەی کە ئەم کارانەکەی بە دەستیشتەوەیە تۆ هەموومان 24 سەعات موبایلەکانمان بەدەستەوە ئیتر بۆ هەر کارێک بمانەوێ ئەنجامی بن. ڕەنگە تۆ بیرت چووبێ ئەها جاری وا هەیە کۆمەڵێ خاڵت داناوە یەکسەر موبایلەکەت دەرەهێنی ئەو خاڵانەی کە ئاماژەت پێیاوە لەو ڕۆژایە ئەنجامی بەیت لەناو موبایلەکەتا تۆمارە و ئەتوانی دەری بێنی چونکە زۆر جار هەیە ئێستا وای لێ هاتووە هەموو شتەکانمان بووە بە تەکنۆلۆژیا هەموو کارەکانمان لە ڕێی تەکنۆلۆژیاوە جێبەجێەکەین بۆیە ڕەنگە ئەو دەفتەر و قەڵەمە هەموومان لە زەمەنی ئێمەیا هەمیشە دەفتەرێکی بچووکمان پێ بوو لەگەڵ قەڵەمێکا ئەو شتانەی کە ڕۆژانە ئەمانویست یاداشتمانەکرد تۆمارمانەکرد بۆی لە یادی نەکەین هەتا شتێکی زۆر جوانمان تۆمارە کرد لەو ڕۆژە چیم کرد جوانترین یادگاری چی بوو لەو ڕۆژەیە ڕۆژەکەت ئەنووسی ساڵەکە و ئەوانە یعنی ئەمایەوە ئەمە یادگاریە بوو لە زهنی تۆیا بەڵام بە بۆنی تەکنەلۆژیاوە ئەمە ڕەنگە ئیسە تۆزێ بەسەر چووبێ ئەمانە بۆیە ئەبێ ئەو ئەو ڕۆژەی کە بەرنامەکەت تیا داناوە ئەوەنە بەرنامەیەکی جوان بێ ئەوەندە پلانێکی جوان بێ تۆ چێژ لەو ڕۆژە وەرگری کە چێژت لێ وەرگر بۆ بەیانیەکەی تر سێرەکەی ئەنەرژیەکەی تایە چونکە تۆ دوێنێ چێژت وەرگرتووە لە کاتەکەت زانیوتە چۆن چۆن کاتەکەت بەڕێەکەی چۆن سەرفیەکەی لە شتێکی هەروا تافیه و ئەوانەیە کاتەکەت بە هەدەر نەیاوە. هەتا ئەبێ تۆ بزانی لە ئەو ڕۆژانەی کە تۆ لە دەرەوەی لە هەر شوێنێکی لەگەڵ دراوسێکەتای لە ماڵە باوانی لە ئیتر لە هەر شوێنێ لە شوێنەکانی ئەبێ تۆ بزانی کاتەکەت لەگەڵ کێیا بەسەر ئەبەی ئایا ئەو کەسەی کە تۆ لەگەڵیا گفتوگۆ ئەکەی ئایا سوودت پێ ئەگەیەنێ یا تۆ هەر ئەوەنەیە گوێت بۆ گرتووە و سەیرەکەی دوو سەعات لە کاتەکەت ڕۆشتووە هیچی تیا فێر نەبوویت سەیرەکەی کۆمەڵێ خەم لەسەر بار بووە ڕاستە خۆ ئێمە ئەبێ گوێ بۆ خەمی هاوڕێکانمان بگرین ئەبێ لەگەڵیانا بەشدار بین ئەو هاوڕێیانەی کە بە خەمی ئێمەوەن ئەبێ ئێمەیش بە خەمیانەوە بین کاتی خۆمانیان بۆ تەرخان کەین بەڵام ناکرێ تا سەر ئێسقان تۆ ئیترەها ئەو خۆی لە خەمەکانیا ئەوە نییە شێوازێک لە شێوازەکان خەمی پێوە دیارە، شێوازێک لە شێوازەکان سەیرەکەی بووە بە کەسێکی ڕووخاو، تۆ ئەتوانی لە چەند خاڵێکا هاوکاری بی کە ئەم خەمانە تێ ئەپەڕێ کات لەبەردەمایە ئەبێ ئاوا هەڵسوکەوتەکانێ ئاوا بێ من یارمەتیدەرتم ئیتر ناکرێ تۆ یەک هەفتە تۆ بەم خەمەوە بتلێیتەوە هەم خەمەکانی ئەو زیاکەی سەیرەکەی خەمەکانی ئەو هەر بەردەوامە خەمێک بۆ تۆیش لەم لاوە زیادی کردووە کاتە بێ کەواتە لیستێکیشمان بێ کە کەسەکانی بەڵێ دەوروبەرمانی ئەبێ بزانین پۆلێنبەندی لەگەڵ بکەین کیا تیا. هاوڕێیەتی ئەکەین لەگەڵ کیا بەرخورد دەکەین ڕۆژانە لەگەڵ کیا هەڵسوکەوت دەکەین هەتا لەو لەو دەقەیەوە کە لە ماڵەوە ئەچینە دەرەوە ئەچینە سەر کارەکەمان ئەبێ پلانمان هەبێ ئەو ڕۆژە بۆ نموونە ئێمە ئەبێ ناکرێ خۆ ئەوە تۆ سەردانی خزمێکی نەخۆش دەکەی ئەبێت لە شەوا بەرنامەت بۆ دانابێت دوای کارە گرنگەکەم سەردانی ئەمەکەم بەڵام یەکسەر لە زهنی خۆما دیلکارنگی ئەڵێ ئەوەی کە لە دڵی خۆتا گەڵاڵەی ئەکەی ئەڵێی ئەبێ وا بکەم ئەوە ئەکەیت دڵنیاتەکەمەوە ڕایەی لەسەر ئەوە بۆ نمونە سەردانی هاوڕێیەک دەکەی کە نەخۆشە عەمەلیات کراوە پێویستی پێتە ئەبێ لە ناو یاداشتەکەتا بنووسی من ئەبێ نیو سەعاتم پێ بچێ لەمە زیاتر ناتوانم کاتەکەم بکوژم لەوێ لەوێش بە هاوڕێکەت ئەڵێی من زۆر داوای لێبوردنەکەم حەزم کردووە بەسەرت بکەمەوە حەزم کردووە بتبینم کەمێک گفتوگۆ هەر ئەکرێ لە ماوەی نیو سەعاتا تۆ بتەوی بە هەدەری نەدەی لە پێشەکیەوە داوای لێبوردنی لێکە تۆ تەنها نیو سەعات ئەتوانی کاتی خۆت لەگەڵ ئەوا بەسەر بەریت و بۆ ئەوە چووی کە دڵنەوایی و دڵخۆشی بکەی کە ئەگەر خوا نەخواست پرسەیەکی هەیە خوا نەخواست نەخۆشە هەر هۆکارێک لە هۆکارەکان کە کێشەیەکی هەیە ئەمە لە ڕووی هاوڕێتیەوە لە ڕووی ماڵە باوانیشەوە ئێمە هەبیشە هەمیشە ئەبێ ئەوانەی زەواجمان کردووە ماڵە باوانیش خۆ ئیهمال نەکەین ئەبێ کاتی خۆمانیان بینێ بەڵام نابێ ئەو کاتەی تۆ سەیرەکەی مناڵێکی نەخۆش مناڵەکە و نەخۆشە لەو لاوە لەسەر کارەکەت کۆمەڵێ ئیشت هەیە لەم لاوە نازانم ئەها ماڵەکەت شپرزەیەکی پێوە دیارە ناکرێت تۆ لەو ڕۆژەیە ئەبێ داوای لێبوردن لە دایک و باوکان بکەیت ئەو ڕۆژە بە تەلەفونێک ئەبێ دای بڵێی دایکە باوکە ببورن من ئەمڕۆ ڕەنگە دەرفەتم نەبێ سەردانی ئێوە بکەم هۆکارەکەی ئەمەیە مناڵەکەم نەخۆشە میوانم هەیە خۆم ڕەنگە مەزاجم تەواو نەبێ ئیتر ئینسانە جاری وا هەیە تۆ ئەو ڕۆژەی لە بەیانی و هەڵەسی لە خەو تووشی ژانەسەرێک بووی ڕەنگە مەزاج ڕێگە و پێ نەیا کە ئەو سەردانە بکەی ماڵە باوان دڵیان گەورەیە ڕەنگە لە تۆ زویر نەبن بۆیە ناکرێ ئەوە نیە نادیدە بیانگریت و ئەوانە ئیهمال کرێن بەڵام ئەبێ کاتێک تەرخان کەی تۆ بۆ ئەچی بۆ ماڵە باوان بۆ ئەوە چی هەردوولا چێژ لە یەک وەرگرن بەڵام کە بە مێشکێکی. نائارامەوە ڕووەکەیتە ماڵە باوان سەیرەکەی دایک و باوک و خوشک و براکانیشت نائارام کرد و خۆیشت بە نائارامی گەڕایتەوە بۆیە ئەبێ بزانین چ کاتێک سەردانی ماڵە باوانەکەین چ کاتێک کاتێتی سەردانی هاوڕێکەمان بکەین تۆ بۆ ئەچی سەردانیەکەی بۆ ئەوە چی کەمێ ئاسوودەیی پێ ببەخشی یا کەمێ لەو خەمانی کە هەیەتی ئیتر نەخۆشە پرسەیە هەر شتێکە بۆی ئارامی کەیتەوە ئاسوودەیی پێ بەخشی ئەگەر وا نیت تەئجیلی کە بۆ ئەوەی نەچیت ئەوە نیە کە ئەچی جا تۆ بۆ چویت کاتەکەی خۆت کوشت ئەوت نائارام کرد خۆشت بە نائارامی گەڕایتەوە بەڵێ. تاکی کورد تا چەند گرنگی بە کات هەیە؟ ئێمە وەکو خۆمان تا چەند گرنگی بە کات هەین و بە جۆرێکی تر با بڵێین تا چەند پەیوەستین بە کاتەوە؟ بەداخەوە بەداخەوە ئەڵێم بەتایبەتی ئەم جیلەی کە ئێستا پێ ئەگەن ئەسڵەن نازانن کاتەکانیان چۆن بەسەر بەرن کاتەکانیان چۆن بەڕاستی ئێستا تەکنەلۆژیا بووە بە خاڵێکی ئەساسی کە کاتی پێ ئەکوژرێ هیچ سوودێکیشی لێ وەرنەگرتووە سەیرەکەی کە تۆ سەیری کۆمەڵێ چاتەکەی لەگەڵ هاوڕێکەت لەگەڵ یەکێکا سەیرەکەی کە تەواو بووی سێ چوار سەعات لە کاتەکەت ڕۆشتووە چیت دەستکەوت دەستکەوتی تۆ چی بوو لەمەیا کە سەیرەکەی دوای ئەوە تووشی ملیێشە بووی تووشی سەرێشە بووی چاوت سەیرەکەی تەڵخە بێ ڕێشکە و پێشکاکە تۆ چوار سەعات تۆ سەیری ئامێرێکی ئەلکترۆنیەکەی ئەمە ئەزانی زەرەرەکانی لایەنە سلبیەکەی چەند زۆرە بەڵام بەداخەوە خۆ مناڵی ئێستەیش ئەوە ئەرکی دایکان و باوکانە ئەبێ بزانن مناڵەکانیان ئەوەندە ئەم موبایل و ئایپات و ئەمانە ئەیەن بە دەستیانەوە بەداخەوە هەم بۆ لایەنە تەندروستیەکە خراپە هەم کاتەکانیشیان پێ ئەکوژن. لە زەمەنەکانی پێشوە مناڵەکان ئەیانزانی یاریان ئەکرد یاریان ئەکرد شتی جوانیان هەبوو ئەچوونە کۆڵان بەڵام سەیرەکەی ئێستا ئەمەیش نەماوە هەموو کاتەکانیان بە تۆڕە کۆمەڵایەتیەکەوە ئەبەستنەوە سەرەڕای ئەمانە کە لایەنە تەندروستیەکەی زۆر خراپە سەیرەکەی کچێکی مناڵ لە تەمەنێکی مراهقیە سەیرەکەی تووشی کێشەیەکی کۆمەڵایەتی بووە لە ڕێگەی ئەوەی کە کاتەکەی خۆی یاوە بە کەسێک کە شایستەی ئەوە نەبوو ئێ تۆ چۆن کاتی خۆتەیەی بەوەی کە شایستەی نییە چونکە کات ئەوەندە گرنگە وەک وتمان پاشەکەوت ناکرێ و ناگەڕێتەوە تۆ ڕەنگە لە تەمەنێکا بیرت بکەوێتەوە ئای ئەو تەمەنەم ڕۆشت لە تەمەنی گەنجیما من بۆ ئەمەم نەکرد ئەمە ئەمە هیچ سوودێکی نییە تازە بڵێی بۆ نەمکرد ئەبێ تۆ ئێستا بیر لەوە بکەیتەوە ئەبێ بیکەیت کاتەکەت بە جوانترین شێوە بەڕێوە بەرە. وا بەڕێوەی بەرە کە تۆ ژیانت خۆش بوێت. ئەم ژیانە، ئەم تەمەنەی کە تۆ تیایت خۆشت بوێ. تۆ سەیری گەنجەکانمان بکە، لەگەڵ حورمەتما بۆیان، زۆرینەیان بێزارن. بێزارن، بێزارن لە ژیان. هەمووی دەمی هەر کەسێک ئەکەیتەوە بە کچان و کوڕانەوە ئەڵێ ئاخ لەم ژیانە، خۆزگە، خۆزگە بە مردن ئەخوازێ کە مردن ڕەنگە هیچمان حەزمان لێ نەبێ بمرین، حەزەکەین هەموومان حەزەکەین تەمەنێکی درێژمان هەبێ و دنیا زیاتر ببینین، مودعە زیاتر وەرگرین لە کاری ڕۆژانەمانا، بەڵام زۆرینە ئەڵێ ئاخ بۆ نامرم، بێزارم لەم ژیانە. ئەبێ خۆت وا بکەی، ئەوە نییە ژیانێکی جوان بۆ خۆت دروست کەی بۆی لەو بێزارییە بێیتە دەرەوە. ئەی بۆ بێزاری؟ سەیرەکەی لە ماڵەوە دانیشتووە وەرە دەرەوە گەنجانی ئێستا لە باتی ئەوەی وەرزشێک ئەوە نییە ناچێ بۆ وەرزش بەڵام ناچی بۆ وەرزش وەرە بە پێ ڕێ بکە بە پێ ڕێ بکە تا ماڵی هاوڕێکەت بە مەسجێک پێی بڵێ من ئەمەوێ ئەمڕۆ سەردانێکت بکەم چەند جوانە سەیری کە ئەو خەمە پەنگخواردووەی کە لە ناختایە و لە ماڵەوە بێزاریت دەربڕیوە، ڕەنگە کەسێ نەبووبێ گوێ بۆ ڕاز و نیازەکانت بگرێ، ئێ بچۆ لای هاوڕێکەت تا هەڵیڕێژە. بەڵام تۆ ئەبێ هەمیشە ئێمە ڕچاوی ئەوە بکەین، هەمیشە ئەمە زەمەنی زوو نییە هەر یەکسەر هەڵکوتیتە سەر ماڵەکە و بزانی کاتێک کاتی هەیە. ئێستا چونکە وەکو وتم تۆڕە کۆمەڵاتیەکان هەیە ئەبێ ڕوخسەت لە کەسەکە وەرگری ڕوخسەتی لێ وەرگری ئایا بزانی کاتی هەیە ئایا بزانی لە ماڵەوەیە ئایا بزانی لە شوێنێکی تر نییە بۆی کاتەکانی نەکوژی چونکە جاری وایە لە هەنێک کاتا تۆ کۆمەڵێ بەرنامەی جوانت داناوە کۆمەڵێ پلانت داناوە بۆ ئامانجێک کەوڵێی کاتێ زانی کۆمەڵێک خۆیان ئەکەن بە ژوورا هەموو پلان و ئامانج و هەمووی لێ تێکەیە بەڵام ئێمە نابێ ئەوەش بکەین بە خاڵێک ئەو ڕۆژانەی کە لێمان تێکەچێت ئیتر ڕەشبین بین یعنی ئەو ڕۆژە مەزاجی خۆمان تێک بین بڵین ئەمڕۆ فڵان کەس لێی تێگای نازە نا ئەوە قەت نەکەین بە پێوەر چونکە ئاساییە با ئەو دوو سەعاتە لە تۆ تێک چووبێ ڕەنگە خاڵێک لە خاڵەکان دواکەوتبێ ئەو خاڵە کە زەڕور نییە تۆ بەجێی بێڵە قەیچێکە خاڵە زەڕورەکان ئەوەی کە پێویست بۆ جێبەجێکی خاڵە ئەساسیەکانی جێبەجێکە ئەوەی کە زەڕور نەبووە بیخە ڕۆژەکەی تر لە پلانی داهاتوو تا بیخە ڕۆژەکەی تر بۆی ئەوە جێبەجێکەی مێشکی خۆت نائارام مەکە هەرگیز مەشڵەژێ ئەوەی کە. ئەبێ بە هۆکاری ئەوەی کە پلانەکەی لێ تێگاوی چونکە کە تۆ ئەو دەقەیە بە هۆکارێک مێشکی خۆو نائارام کردەوە ئاسوودەیت لێ تێکەچێ سەیرەکەی ئەوانەیشی کە هاتوون بۆ لات نە ئەوان چێژ لە تۆ بینی نە تۆش چێژ لەوانە بینی کە هاتوونەتە ماڵەکەت و ئەیانەوێ کاتێک هیچ نەبێ کاتێکی دوو سەعاتی بەڕێ بکەن ئەو ڕۆژە. باقی ڕۆژەکەش لە خۆت تەواو لە خۆتیشی تێک زۆر زۆر سپاس مەمنون بۆ بەڕێزت کەوسەر خان بە هیوای ئەوەی کە زیاتر قەدری ئەم کاتە بزانین کە ئەوەی کە ڕۆی ئیتر ناگەڕێتەوە.